کە پاییز ڕەنگی خۆی وەرگرت لە ڕووی من، ئەمن سیس و ئەویش پڕ ڕەنگە دەرکەوت. ئێلانی کەوتنی خۆم کرد کە دیتم، خەزان دەستی وەشان لەو جەنگە سەرکەوت. دڵی وا کردمە نیشان پێی غەزا بوو، هەرتیرێنا هەزارانم بەسەر کەوت. مەکە لۆمەم کە سۆراغی منت بیست، ڕەقیبم قەستە سەر بوو تاوێ نەسرەوت. مەڵێ شەرمە بەزی و دەستشکاوی، مەگەر نەتبیست لە پێش مندا مەجەر کەوت. هەواڵم واگەیشتە قاف و توورێ، ئەڵێن سەد حەیف بەدەست بەتاڵی دەرکەوت. گلەم چی بێ لە بەختێ پێکرا بێ، کە ئەو زاڵ و ئەمن بەزینم بەرکەوت. براق دێنێ هەواڵم بۆت لە پڕدا، ئەگەر نەتزانیوە هەبزانە وەرکەوت.